سڵاو قوتابیانی خۆشەویست من مامۆستا هاوکار مامۆستای بیرکاری لە ئامادەی کلیڤەری ناحکومی لە وانەیەش تر لە گەڵتان دەبم ئەویش وانە شەشمن لە بەشی یەکەم شیکارکردنی سیستەمی هێڵەکان بەلابردن بە لە زیاتریانەماخین ئەو جارە بەلابردنە لە بەلابردنی ئاگادار قوتابیان مۆزوعەکە شیکاری سیستەم هێڵەکان بەلابردن لابردن چ کاتێک ڕوودەدات ئەو کاتە ڕوودەدات ئەگەر هاتوو هاوکۆڵکەی ئەو گۆڕاوەی کە دەتەوێت لای بدەی ئەوجە x بی یان y بیتن دەبی هاوکۆڵکەکانیان یەکسان بێت یعنی ژمارەکانی پێشی پێش گۆڕاوەکەی ئەزە پێش x ەکە یان پێش y ەکە دەبی ژمارەکانی پێشان یەکسان بی و لە نیشانەشدا چ بی جیاواز بی دەبی نیشانەکانیان یەکەکیان موجەب بی ئەوی سالب بی ئەوە پێچەوانەوەش دەبیتن نمونەیەک حەلکەین لەسەری قوتابیان تەمەشاکەنێ لە بۆی جوان تێبگەی طبعا کە گۆڕاوەکەت لابرد ئەو گۆڕاوی کە دەبینێتەوە ئەگەر نیشانیان وەکو یەک بوو لەگەر هاوکێشەکەی ژێری کۆ دەکەی گەر جیاواز بوو کەمی دەکەیەوە کە گۆڕاوەکە دیتەوە نرخی گۆڕاوەکە دوای ئەوە لە هاوکێشەیەک لە هاوکێشەکان یەکەم یان دووەم بی دادەنێی هەردوو گۆڕاوەکە دەست دەکەوی با بێنە سەر نمونەیەک لە بۆی وازح بی لە بۆتان سەیرکەن قوتابیان تەمەشا ئێرەکەن نمونە یەکەم دەڵێ ڕێگای لابردن بەکار بێنە بۆ شیکاری ئەم سیستەمە سیستەمەکە بریتە لە سێ x کۆ دوو y یەکسانە بەدا ئەوی تریش x کەمی دوو y یەکسانە بە سالب دوو قوتابیان تەمەشا ئێرەکەن ئەوە گۆڕاوەکانن ها ئەوە دوو نەزانراوەیە x لەگەڵ y ئەگەر تەمەشا x ەکان بکەین هاوکۆڵکەی پێشیان یانی ڕەقەمی پێشیان ها ئەوە سێیە پێشی وەی یەکە ڕەقەمەکانی پێشان وەکو یەک نییە جارێ واز لە x ی دێن دەچمە سەر y بەشکم ئەوەی y ەکان ژمارەکانیان وەکو یەک بوو تەمەشا دەکەم y ەکە هەردووک هاوکۆڵکەی پێشان ژمارەکانی پێشان وەکو یەکە پێشی ئەو y ە دووە پێشی ئەو y ەش ئەویش دووە ئەوە مەرج یەکەم کە گوتمان دەبی هاوکۆڵکەکانیان وەکو یەک بێتن وە هەروا مەرج دووەم لە بۆ ئەوەی ئەو ئەو لابردنە ڕوو بدا دەبی نیشانەکانی پێشیان جیاواز بی تەمەشا دەکەین نیشانەکانی پێشیان جیاوازە کەواتە دەتوانین لابردن ئەنجام بدەین موجب دوو y لەگەڵ سالب دوو y دەڕوا نامینێتن چ دەمینێتەوە ئەوەی دەمینێتەوە تەمەن تەمشا دەکەم x ەکە ئەوە موجب سێ x ئەوەشان موجب یەک x هەردوو نیشانەیان وەکو یەکە کۆ دەکرێتەوە سێ x لەگە یەک x ی دەبیتە چار x y ەکان تەبعەن ڕۆیشتن یەکسانەکەی دادەنێمەوە تەمەشا وا نەکە ئەوە نیشانیان جیاواز یعنی کەم دەکرێتەوە دە دوو لێ بڕوا دەبیتە هەشت نیشانەی ژمارە گەورەکە تەبعەن دە گەورەکەیە نیشانە موجب دەی موجب دەرچی بەڵام هێشتا نرخی x مان نەدیتەوە چ دەکەین تەمەشا دەکەین x ەکە چاری لەگەرە بە کرداری جارن ئەمەش چ بەکاردەنین دابەش ئەگەو لە دابەش چارەکەین ئەو لاش بە هەمان شێوە چارەکە چاری کورت دەبتەوە کەواتە x یەکسانە بە دوو. ئێستاوە نرخی x مان دیتەوە بەڵام هێشتان سیستەمەکەمان شکار نەکرێت چونکە لەبەرەوەی نرخی y هێشتان نەمان دیتەوە بەس x مان دیتەوە دەڵێن سێ بە دانانی نرخی x لە هاوکێشەی یەک یان دوو بە کەیف خۆت لە هاوکێشەی یەک دادەنێت لە هاوکێشەیەک هاوکێشەیەک بریتییە لە سێ x کۆ دوو y یەکسانە بە دە. ئێ باشە نرخی x چەندە؟ نرخی x ئەوتە دیتیمانەوە چەندە؟ دووە. هەر دەچم لە جێی ئەو x ەی دەنووسم دوو. باشە ئەوانی تر هەموو وەکو خۆی دێتە خوارێ زائیدەن دوو y یەکسانە بە دە ئەوەشیان سێیەکە لە پێشی دادەنێن بەڵام ئاگادار بە بەینی سێ و x ەکەی جارانە کەواتە دەچوو دەبی لێرە جارانی دانێ ئێ سێ جاران دوو دەکاتە شەش زائیدەن دوو y یەکسانە بە دە لێرە y ەکە نەزانراوە دەبی y ببینینەوە هەوڵ دەدەین ئەو ژمارانە کە لەگەڵ y ە لایان بدەین سەرەتا ئەوەی فڕێ دەدەنێ ئەو لای دەبیتە دوو y یەکسانە بە دە. ئەو موجەب شەشە کە دەستەو لای دەبیتە سالب شەش کەواتە دوو y یەکسانە بە چار. هەردوو لای هاوکێشەکە دابەشی دوو دەکەین دوو لەگەل دووی کو دەبتەوە کەواتە y یەکسانە بە دوو. کەواتە شیکاری ئەم سیستەمە کردیا. دوو دوو. دێنە سەر پرسیارەشکە هەروەکو ئەو دانێشترمان لەو نمونەی دووەم ئەگەر هاتوو ژمارەکانی پێشان وەکو یەک نەبوو تەمەشا قوتابیان دەڵێم سیستەمە دیسان بە لابردن شیکار بکە قوتابیان تەمەشای دەکەن ئەگەر زەین دەنێ x ەکان ژمارەکانی پێشیان جیاوازە ئەمە دەمانێت ژمارەکانی پێشیان وەکو یەک بی واز x ەکە دێن دێنە سەر y ەکە تەمەشا دەکەن y ەکەش بە هەمان شێوە ژمارەکانی پێشیان جیاوازە بەڵام ئاسانتر ئەوەیە تەمشاکەن قوتابیان x ەکە ئاسانتر لۆ چکە لەبەرەوەی دەتوانم پێنجەکەی وەکو دەیەکەی لێ بکەم بە چ هەر دەستم هاوکێشەی یەکەم هەمووی جارانی دوو دەکەم لۆ چونکە گە پێنجەکەی جارانی دوو بکەی دەبیتە دە یعنی پێش x ەکان هەردووچان دەبتە دا ئەوەی خواری دەستکاری ناکەم دەشتوانی ئیش لەسەر y ەکەش بکەی بە هەمان شێوە بەڵام ناتوانانی دووی بکەی پێنج هەر دەستی ئەو هاوکێشە سەرەوە هەمووی جارانی پێنج دەکەی یعنی پێش ئەو y ە کە پێنجە لە سەرەوە دەدەی پێش ئەو y سەرەوە کە دووە لە خوارێ بەڵام ئەوە لە پرسیاری داهاتوو دێنە سەرەوەی بەس مادام هەیتمان گۆڕامان هەیە ژمارەکە پێشی کە وەکو ئەوی تکە لێ بکەین ئەمە ئەوی ئەنجام دەدەین تەمەشاکەن قوتابیان هاوکێشەکەی سەرەوە تەنها جارانی دوو دەکەین ژمارەی پێش x ەکان وەکو یەکی لێ دێ چ دەکەین ئەو دوا جارانی هەمووی دەکەین ئاگادارم قوتابیان زۆر جار وێ قوتابی بەس جارانەکەی بەس لە x ەکەی دەداتن لەوان کە ئهمال دەکاتن یان لەبیر دەکا دوو جاران پێنج دا تەبعەن ئەوە موجەبە موجەب جاران سالبە دەکات سالب دوو جاران دوو چار y ەکەش دادەنێمەوە یەکسانە دوو جارانی شەش 12 ئێستا ئەمە دووەکەمان لە هەموویدا ئەوەی خوارەوە وەک خۆی دادەنێنەوە دەبیتە دە x کەمی پێنج y یەکسانە بە دە. ئێ تەماشا دەکەین ئێستا هاوکۆڵکەی پێشگۆڕاوەکان وەکو یەکە بەڵام ئێ لێرە لابردن ڕوونادات چونکە لەبەرئەوەی نیشانەکانی پێشیان جیاواز نیە ئەمە دەمانەوێت جیاواز بێ ئێستا نیشانەی هەردووکیان موجەبە هەر دەستن چ دەکەن یەک لە هاوکێشەکان بە کەیفی خۆمان نیشانەکانیان دەگۆرن خۆی لە ئەسڵدا ئەو هاوکێشەیە هەمووی دەبیت جارانی سالب یەکەین بەڵام پێویست ناکات چ دەکەن یەکسەر ئەو هاوکێشە هەموو نیشانەکانی دەگۆڕن نیشانەی ئەو دێکسەی موجەبە دەبتە سالب ئیوەی سالبە دەکەنە موجەب ئیوەی موجەبە دەبیتە سالب. ئێستا تەمشا دەکەن ژمارەکانی پێشان وەکو یەکە لە نیشانەدا جیاوازن کەواتە ئەوە لەگەرەوەی کورت دەبیتەوە دەبیتە سفر هیچ نامێنێت چ دەمینێتەوە y ەکە لەگەر ژمارەکەی تەنیشتی ئەوی دەنووسینەوە تەمەشا دەکەین y ەکەی سەر نیشانی سالب ئەوی خوارێ موجەبە کەواتە مادەم نیشانیان جیاوازە یعنی کەم دەکرێتەوە پێنج y چار y لێ بڕوا یەک y دەمینێ بە نیشانەی ژمارە گەورەکە تەبعەن پێنج y گەورەترە لە چار y لۆیە نیشانەی پێنج y ەکە کە موجەبە دەبی موجەبەکەی دابنێ ئە لێرە تەماشا دەکەن ئەوەشیان بە هەمان شێوە نیشانەکانیان جیاوازە ئەوە موجەبە ئەوە سالبە کەواتە کەم دەکرێت 12 دەی لێ بڕوا دەکاتە دوو کەواتە نرخی y مان دیتەوە کردیە چەند؟ دوو بەڵام هێشتا مایە نرخی x مان مایە ببینەوە هەر دەستن دەڵێن بە دانانی نرخی y لە هاوکێشەی یەک یان دوو هیچ فەرقی نییە بەکەی خۆ لە یەکەم دادەن یان لە دووەم ئەمە لێشی دادەنێ هاوکێشەکە بریتییە لە لە پێنج هاوکێشێک بریتە لە پێنج x کەمی دوو y یەکسانە بە شەش. ئەی باش ئەمە y مان دیتەوە y چەندە؟ y یەکسانە بە دوو لە جێی y ەکەی دەنووسم دوو ئەوە دوومان دانا ئەوانی تر هەموو وەکو خۆی بینەوە خوارێ پێنج x ەکەی دەنووسم کەمی لە پێش y ەکەی دووی هەیە یەکسانە بە شەش بینی ئەو دووایە چ کردارشانە بینیان ئەگە هیچ نەبوو گۆتمان جارانە یەڵا دوو جاران دوو دەبیتە چار یەکسانە بە شەشەکە دادەنێ ئەولاش پێنج x ەکە دادەنێنەوە ئەیەڵا ئێستا مە دەمان x ی ببینەوە ئەو ژمارانەی کە لەگەڵ x ە هەمیان لا دەبەین دەبینەوە بەری کەواتە پێنج x دەمینێتەوە ئەو سالب چار دەبینەوە لای دەبیتە شەش کۆ چار کەواتە پێنج x یەکسانە بەدا یەکسانە بە دە. هێشتا مایە نرخی x ببینەوە چ دەکەین؟ هەردوو لای دابەش پێنج دابەش پێنج دەکەین پێنج لەگەڵ پێنج کو دەبتەوە کەواتە نرخی x یەکسانە بە دوو کەواتە شیکاری ئەم سیستەمە. کردیا دوو دوو نرخی نرخی x مان دوو ئەوە دووم دانا نرخی y ەکە دوو ئەویشمان دانا دێنە سەر دانێشە نمونەشکەمان هەیە ئەویش نمونەشکەمان هەیە لە پاشی ئەوە نمونە یەکەم و دوم ڕۆیی دێنە سەر نمونەی نمونەیەکی ترمان هەیە تەمەشاکەنە قوتابیان دیسان بە هەمان شێ دەڵێ ڕێگای لابردن بەکاربێنە بۆ شیکاری ئەم سیستەمە دەبی لە بۆ لابردن گوتمان دوو مەرجمان هەیە دەبی ژمارەکانی پێشیان وەکو یەک بی لە نیشانەدا جیاواز بی تەمەشاکەنە قوتابیان پێش x ەکان ئەوە سێیە ئەوە پێنجە جیاوازە y ەکە تەمشاکەی پێشیوەی دووە پێشیوەی هەفتە جیاوازە کەواتە ئەتو هەر کامەکیان هەڵبژێری هەر پێویستت بە چاکردنە هەر کامەکیان هەڵبژێری پێویست بەسم بەڵام وا باشترە ئیش لەسەر y ەکەی بکەی لۆ چونکە y ەکە هەنگاوێک لە هەنگاوەکانی بڕی ئاسانترە لۆ چونکە نیشانەکانی پێشان حازرە لۆ چونکە لەبەرەوەی جیاوازە ئێستا گەر بتەوێ بتەوێ x ەکەی لا بدەی دەبی یەکەم جار ژمارەکانی پێشان وەکو یەک لێ بکەی پاشان نیشانەشان بگۆڕی بەڵام ئێستا y ەکان نیشانەکانیان جیاوازە نیشانەکان حازرە خۆی بەس مایە ژمارەکانی پێشان وەکو یەک لێ بکەین چ دەکەین ئەمەش هەر دەستین ژمارەکانی پێش y ەکان وەکو یەک لێ ئایا دەتوانین دووەکە وەکو حەفتی لێ بکەین دوو جاران چ بکەین دەبتە حەفت ناتوانین کەواتە مادام هیچ ژمارەک نییە جارانی دوو بکەین بکاتە حەفت هەر دەست دەکەین ژمارەکە پێش y ەکەی سەرەوە لە خوارەوە دەدەین دەڵێن ئەوە هەمووی بە کاملی یاخود لەو لای بنووسین ئەوە هەمووی بە کاملی جارانی دوو ئەوەش هەمووی بە کاملی جارانی حەفت. ژمارەکە پێش y خوارەوە لە سەرەوە دەدەین، ژمارەکە پێش y ەکەی سەرەوە لە خوارەوە دەدەین. ئەو کاتی ژمارەکانی پێش y ەکە وەکو یەکی لێ دێ. بەس ئاگادارم قوتابیان ئەو حەفت و دووە یان حەفتەکە دەبی لە هەموو ڕادەکان بدرێت لە هەردوو لای هاوکێشەکە. یاڵا تەماشای دەکەن. دەست پێ دەکەن حەفتەکە لە هەموو ڕادەکان. حەفت جارانی سێ 21 x. حەفت جاران طبعا موجب جاران سالب دەستە سالب حەفت جاران دوو چاردا یەکسانە طبعا y دادەنێمەوە یەکسانی دەنووسمەوە حەفت جاران دوو ئەویش دەکاتە چاردا دێنە سەر ئەوی خوارەوە دووەکە جارانی هەر هەمووی دەکەین دوو جارانی پێنج دەکاتە دە x موجب جاران موجب دەکا موجب دوو جارانی حەفت چاردا y ەکە دەنووسمەوە یەکسانە دوو جارانی 24 دەکاتە 48 تەمشا دەکەین ئێستا تەمشا سەیری y ەکەی بکە ژمارەکانی پێشان وەکو یەکە لە نیشاندا جیاوازە کەواتە لابردن ڕوو دەدا ئێ ئەوە y ەکان دەڕۆچ لەمێ ئەوانە تەمشا x ەکان کە نیشانەکانی وەکو یەکە کەواتە کۆ دەکرێتەوە 21 لەگەر دەی 21 x کۆ دە x دەکاتە 31 x طبعا y ەکان دەڕوا یەکسانەکە دادەنم ئەو دوو ژمارەش کۆ دەکەن چاردە لەگەر 48 دەکاتە 62 تەمەشا دەکەین x ەکە هێشتا نەدیدرایتەوە لەبۆی x ی بینە دەبی خۆمان لەوێ ڕزگارکەن ئەو سیوەکە لەگە x ەکەی بینیان جارانە ئەتو چ بەکاردێن دابەش ئێ مادەم جارانی سیوە کرای ئەتوش دابەشی سیوەک دەکەن ئەگەر ئەو لای دابەشی سیوە کرابی دەبی ئەو لاش دابەشی سیوەک بێت سیوەک لەگە سیوەکی دەڕوا کەواتە x یەکسانە 62 چەند سیوێش تێدا یاخود دابەش 31 دەکاتە دوو ئەوە نرخی x مان دیتەوە نرخی x نرخی x دەکاتە دوو هەر دەستی نرخی x لە یەکێک لە هاوکێشەکان ئەزو چی یەکەم چ ئی دووەم دادەن دەل بەدانانی نرخی x لە هاوکێشەی یەکەم یان دووەم بە کەیف خۆی ئەزەمە لە یەکەم دادەنێ هاوکێشەی یەکەم بریتییە لە سێ بریتییە لە سێ x کەمی دوو y یەکسانە بە دوو. ئەوە چی ئەوە؟ ئەوە هاوکێشەی یەکەمە. باشە لۆ هاوکێشەی یەکەمە هینایە چکە لەبەر ئەو نرخی کە دەرچوو x ەکە لە هاوکێشەی یەکەم دانێن. باشە نرخی x چەندە؟ نرخی x دووە. هەرسم لە جێی ئەو x ەی دەنووسم دوو. ئەوانی تر وەکو خۆی دێنمە خوارێ. سێیەکە دەنووسمەوە کەمی دوو y یەکسانە بە دوو. بەینی سێ و دووەکەی بەینیان چییە؟ بەینیان جارانە. جارانەکەی دەکەی سێ جاران دوو دەبتە شەش. کەمی دوو y یەکسانە بە دوو. دەمانەوێت نرخی y ببینینەوە، هەر دەستن ئەو ژمارەن کە لەگەڵیتی لای دەبەین، ئەو شەشە فڕێ دەدەنێ ئەو لای، نیشانەکەی دەگۆڕێت دەبێتە سالب دوو y. دەبیتە سالب دوو y یەکسانە ئەو دووە لە جێ خۆی دادەنێ ئەو موجەب شەشە دێتەوە لای دەبیتە سالب شەش کەواتە سالب دوو y یەکسانە ئەوە نیشانیان جیاوازە کەم دەکرێت دەبێتە سالب چار هەردوو لە هاوکێشەکە دابەشی سالب دوو دەکەین سالب دوو لەگە سالب دوو دەڕوا کەواتە چ دەمینێتەوە y یەکسانە سالب دابەش سالب دەکا موجەب چار دابەش دوو دەکاتە دوو کەواتە شیکاری هاوکێشەکە دەکاتە یاڵا تەمەشا بکەنە قوتابیان x ەکەمان چەندە دوو لە شوێنی x دەنووسم دوو ئەدی y مان دیتۆ y چەندە دوو لە شوێنی y دەنووسم دوو کەواتە شیکاری شیکاری ئەم سیستەمە دەکاتە دوو دوو x ەکە دووە y ەکەش دووە. دێنە سەر پرسیار ڕاهێنان لە ڕاهێنانی ئەو پرسیارەمانە پرسیاری 12 طبعا دەڵێ بە لابردن ئەم سیستەمە شیکار بکە تەمەشا دەکەین ژمارەکانی پێش A یەکان دوو پێنجە ئەوەشیان پێشی B یەکان سێ و یەکە باشە ئێ ئایا چانە ئاسانترە لە بۆمە تەبعەن B یەکە ئاسانترە لۆ دەمانەوێ B لابدەین ئاسان چونکە لەبەرئەوەی ئەگە بمەوێ A یەکەی لابدەم دەبی چ بکەم سەرەوە بەکام لە هەموو جارانی پێنج کەم خوارە هەموو جارانی دوی بکەم لۆ چونکە دوی ناتوانم بکەمە پێنج ناچارم بگۆڕمەوە یعنی ژمارەکە پێش A یەکەی سەرەوە لە هەموو هاوکێشەکەی خوارەوە بدەم و هەروەها هاوکێشەکەی خوارەوە جارانی عەفوەن هاوکێشەکەی سەرۆک جارانی پێنجەکەی خوارێ بکەم کەواتە من B هەڵدەبژێرم لۆ B یەکە ئاسانترە چونکە لەبەرەوەی لەسەرەوە سێیە ئەم ئەلێرە سێیەکی دروست دەکەم کو ئەو سێ دروست دەبی هەر دەستین چ دەکەین ئەو هاوکێشەی خوارەوە بەس جارانی سێی دەکەم لە پێش ئەو B یەش سێ دروست دەبی کەواتە چی لێ دێتن هاوکێشەی سەرەوە دەنووسمەوە بریتیە لە دوو A کۆ سێ B یەکسانە بە 18 باشە ئەوەی خوارێ ئەو سێ جاران دەکەم سێ جاران پێنج 15 A سێ طبعا موجب جاران سالب دەکات سالب سێ جارانی B ئەوش دەکاتە سێ B یەکسانە سێ جارانی 11 دەبیتە 33 تەمشا دەکەن ئێستا ژمارەکانی پێشان وەکو یەکە لە نیشانەدا جیاوازن کەواتە لابردن ڕوودەدا لۆ چونکە لەبەرئەوەی ژمارەکانی پێشان جیاوازە عەفوەن ژمارەکانی پێشان وەکو یەکە و لە نیشاندا جیاوازن کەواتە چی لێ دێتن A یەکان کە پێشان ها موجب دوو ئەوەشە موجب 15 کەواتە نیشان مادەم نیشانیان وەکو یەکە کۆ دەکرێت دوو A لەگەر 15 A دەبیتە 17 A B یەکان ڕۆیشتن لەگەر یەک کەم بووە بووە سفر ئەو دوو ژمارەیە 18 لەگەر 33 تەماشا دەکەم هەردووشیان نیشانیان موجەبە کەواتە ئەوانیش کۆ دەکەن 18 لەگەر 33 دەکاتە 51 هەردوو لای هاوکێشەکە دابەشی حەڤدە دەکەین حەڤدە لەگەر حەڤدەی دەڕوا کەواتە A یەکسانە 51 چەند حەڤدەی تێدایە سێ ئەوە نرخی A ئێ باشە ئەو نرخی A مان دیتەوە ئەدی نرخی B گوتمان چ دەکەین ئەو نرخی کە دیتیتەوە دەست یەک لە هاوکێشەکان دادەنی یان یەکەم یان دووەم بە کەیف خۆت ئێستا مە دەڵێن بەدانانی نرخی A لە هاوکێشەی یەکەم هاوکێشە یەکەم بریتە لە چ هاوکێشە یەکەم بریتە لە دوو A کۆ سێ B یەکسانە بە 18. ئێ باشە ئەمە A مان دیتیتەوە چەندە؟ A مان دیتیتەوە ئەوە A چەندە؟ سێ. دەچم لە جێ ئەو A دەنووسم سێ. ئەوانی تر هەمووی وەک خۆی دادەنێمەوە. ئەو دووەی دادەنێمەوە زائیدەن سێ B یەکسانە بە 18. ئێ باشە بینی ئەو دوو سێیە بینی دوو A یەکە لە سەری جارانە کەواتە لە بینی وانەش جاران دادەنێم دوو جاران سێ شەش زائیدەن سێ B یەکسانە بە 18 دەمانێت نرخی B ببینینەوە تەمەشا دەکەین B یەکە ئەو ژمارەیان لەگەڵ لە سەرەتا شەشەکەی لا دەبەین کەواتە سێ B یەکەی دەنووسم ئەو هەژدەیە بخۆی لە زێی خۆی بەڵام ئەو شەشە موجەبە کە دەستە و لای دەبیتە سالب شەش کەواتە سێ B یەکسانە هەژدە شەشی لێ بڕۆ دەبیتە 12. هێشتان بێکەمان نێتەوە چونکە لەبەرە ژمارەشی لەگەرە بەجاران هەردوو لە هاوکێشەکە دابەشی سێ دەکەین سێ لەگە سێ دەڕوا کەواتە B یەکسانە بە 12 دابەش سێ دەبیتە چار کەواتە شیکاری ئەم سیستەمە کردیە چ؟ A مان دیتەوە چەند بوو؟ A مان بریتییە لە سێ و هەروەها B مان بریتییە لە چار. ئەوە بەنزە پرسیاری 12. پرسیاری یازدەش هەر بزەبت وەکو ئەوە دیسان دەڵێ بە لابردن ئەم سیستەمە شیکار کە تەماشا دەکەن ئەگەر تەماشا پرسیاری 11 بکەن پرسیاری 11 حازرە لۆ چونکە لەبەر ئەو گۆ ئێستا تەماشا x ی کەن ژمارەکانی پێش x ەکان وەکو یەکە لە نیشانەدا جیاوازە کەواتە لابردن ڕوودەدا یەکسەر دەڵێن ئەو x ە لەگەڵ x ی دەڕوا سالب x کۆ x نیشانیان جیاوازە کەم دەکرێتەوە کەواتە چ دەمینێتەوە یەڵا با ئەوەی مایە دەینووسینەوە موجب دوو y لەگەر موجب شەش y کۆ دەکرێتەوە نیشانیان وەکو یەکە دەبیتە هەشت y یەکسانە ئەو دۆش کۆ دەکرێتەوە دەبیتە 32. باشە دەمانێ y ببینەوە y کو دەبینەوە دەبی خۆمان لەوە شتە ڕزگار کەم بینیان جارانە ئەتو ئۆتۆ دابەشمان بەکارینە دابەش شەش دەکەن ئەگەر ئەو لای دابەش هەشت کەین ئەو لاش بە هەمان شێوە دابەش هەشت لەگەر هەشتی دەڕوا کەواتە y یەکسانە بە چار ئەوە y مان دیتەوە ئەدی x ی کو ببینینەوە گۆتمان چ دەکەین بە دانانی نرخی y لە هاوکێشەی یان یەکەم یان دووەم ئە لێرە تەوای دەکەن قوتابیان تەمەشا یان هاوکێشەکەم یان دووەم ئەو جارە با لە هاوکێشەی دووەمی دەڵێن x کۆ شەش y یەکسانە بە 20 نرخی y مان چەندە چار دەچین لە جێی y چاری دادەنێ ئەوانی تر وەکو خۆی دادەنێن ئاگادار بە لەگەڵ پرسیارە تێکەری نەکەن ئەوانی تر وەکو خۆی دادەنێنەوە کە بریتە لە x کۆ شەش بەینیان جارانە یەکسانە بە 20. قوتابیان تەماشای ئێرەکەن ئەو دوی جاران دەکەین x شەش جاران چار 24 موزە جاران موزەب دەکاتە موزەب یەکسانە بە چەند 20. کو نرخ x دەبینەوە ئەوەی لەگەریتی دەبەینە ئەو بەری نیشانەکەی دەگۆڕێ کەواتە x یەکسانە بیستەکەی دەنووسم ئەو موجەب 24 دەستەو لای دەبیتە سالب 24 کەواتە x یەکسانە بە سالب چار شیکاری هاوکێشەکە x مان چەندە سالب چار ئەدی y مان دیتەوە چەند بوو چار ئەو برتە لە شیکاری سیستەمی پرسیاری 11 بە هیوای سوود بۆ ئێوەی خۆشەویست.